هەموو شتێک بە خوێ، خوێش بە مانا. پۆدکاستی ئەم جارەمان زۆر تایبەتە. من دکتۆر سەلمان جاف، پسپۆڕی پزیشکی خۆراک. ئەمە خوێیە، ئەمەشیان شەکرە. ئایا من خوێ بخۆم؟ ئەی شەکر بخۆم؟ پیتزا بخۆم؟ هەمبەرگر، فینگەر، ئەمانە بخۆم یا نەیخۆم؟ وەڵامی هەموویان بەڵێیە. بەڵێ ئەتوانین هەموو ئەمانە بخۆین. باشە ئەم خواردنانەی کە ئێمە باسمان کرد زۆر جار باس ئەکرێن وەکو خواردنی ناتەندروست. خوێ ناتەندروستە، ژەهری سپییە، مەیخۆ. شەکر ژەهرە سپییەکەی ترە، مەیخۆ، بۆ خواردن نەکراوە. پیتزا فاست فوودە و ناتەندروستە. هەمبەرگر یان فاست فوودەکانی تر، کنتاکی و جەماعەتەکەی. ئەمە پەتاتەیە. ئەی باشە خۆ پەتاتە سەوزەواتە. ئێمە باسمان کرد سەوزەوات چەند بەسوودە. چەند گرنگە لە گروپی سەوزەواتەکانە گرنگە بۆ لەشی ئێمە باشە بۆ ئەمە ئەبێ ناتەندروست بێت هۆکارەکەی چییە؟ بەڕێزان بۆ دیاریکردنی تەندروستی و ناتەندروستی خۆراکێک ئەبێ زۆر ڕەهەند لێک بینەوە زۆر جانب لێک بینەوە یەکێک لەوانە گرنگترینیان بریتییە لە ئەوەی کە بزانین ئەم خواردنانە لە چی پێکهاتوون سەر بە کام گروپی خۆراکن. ئەمەوێ لێرە باسی بابەتێک بکەم، لەشی مرۆڤ پێویستی بە وزەیە، ئەی وزە لە کوێ بێنم؟ ئایا سەرچاوەی وزە کوێیە؟ وزە لە ناو لەشی خۆمایە؟ وزە دروست ئەکرێت؟ نەخێر، ئەمە هەر یاسای فیزیایە، وزە دروست ناکرێت و لە ناو ناچێت، لە شێوازێکەوە بۆ شێوازێکی تر ئەگۆڕێت. بێگومان وزە دروست ناکرێت، ئەبێ من لە سەرچاوەیەکەوە وزە وەرگرم، لەشی من تاکە سەرچاوە، سەرەکیترین سەرچاوەی وزە کە وزەی لێ وەرەگرێ بریتییە لە خۆراک، خواردن. باشە ئەو خواردنانە کامانەن کە من وزەیان لێوە وەرئەگرم؟ سێ گروپی سەرەکیمان هەیە کە خواردنەکان لەو سێ گروپەیا جێ کراونەتەوە، ئەم خواردنانای کە لە ناو ئەم سێ گروپەیان تەنها سەرچاوەی وزەی ئێمە ئەم سیانەیە. لە هیچ شوێنێکی کەوە ئێمە وزە وەرناگرین. کاربۆهیدرات، پڕۆتین، چەوری. کاربۆهیدرات چییە؟ کاربۆهیدرات بریتییە لەو ماددانەی کە پێکهاتەکانیان کاربۆن و هایدرۆجینە، واتە کاربۆهایدرەیت، کاربۆنە لەگەڵ هایدرۆجین. بە زمانە سادەکەی خۆمان پێکهاتە سەرەکییەکەیان بریتییە لە شەکر. واتە چی؟ واتە خشتی بنیادنەری ناو ئەم گروپە خۆراکیە بریتیە لە شەکر. هەمووی لە شەکر دروست بووە. شەکری تاک ئەچێتە پاڵ دانەیەکی تر ئەبێ بە شەکری دوانی. شەکری دوانی ئەبێ بە سیانی. سیانیەکە هیکەیەتە تەنیشتی ئەبێ بە شەکری ئاڵۆز، وردە وردە درێژ ئەبێتەوە و ئەبێ بە زنجیرە شەکر کە بریتیە لە کاربۆهیدرات. کەواتە هەم شەکرە سادەکان کاربۆهیدراتن، هەم شەکرە دوانیەکان کاربۆهیدراتن، هەم شەکرە یەکیەکان کاربۆهیدراتن، هەم شەکرە زنجیرەیەکان کاربۆهیدراتن. نمونەی ئەم خۆراکانە چییە؟ خودی شەکر، میوەکان، نان، برنج و دانەوێڵەکان و هەرچی لە دانەوێڵەکان دروست ئەکرێ ئەچێتە ناو خانەی کاربۆهیدراتەوە. شیرەمەنیەکانیش بەشێک کاربۆهیدراتیان تیایە، سەوزەکانیش بەشێکی کاربۆهیدراتیان تیایە. کەواتە ئەم گروپە بریتیە لە گروپی کاربۆهیدرات، ئێمە زۆربەی وزەی لەشمان لەم گروپە وەرئەگرین، نزیکەی 50% بۆ 60، لەو بەینەیە 50% بۆ 60ی وزەی لەشی ئێمە لە کاربۆهیدراتەوەیە. گروپی دووەممان گروپی چەوریەکانە. چەوری دوو بەشە. سەرچاوەیەکی ئاژەڵیمان هەیە بۆ چەوری، سەرچاوەیەکی ڕوەکیمان هەیە بۆ چەوری. سەرچاوە ئاژەڵیەکە بریتییە لە چەوری حەیوانی وەکو چەوری دووگ و بەز و ئەو چەوریە شاراوانەی کە لە ناو گۆشت و مریشک و ماسی و ئەنواع وەشکاڵ شتەکانا هەیە. سەرچاوە ڕوەکیەکەش بریتییە لە زەیتەکان. زەیتی زەیتونە، زەیتی گوڵە بەڕۆژەیە، زەیتی گەنمەشامییە، ئەنواع و ئەشکاڵمان هەیە. ئێمە ئەم دوو شێوازەمان هەیە لە چەوری. لەشی ئێمە. بەشی دووەمی وزەکەی ئەبێ لە چەوریەوە وەربگرێ، واتە 30% بۆ 35ی لەشی ئێمە وزەکەی لە چەوریەوە وەرئەگرێت. باش سێیەم بەش چییە؟ سێیەم پێکهاتە چییە؟ سێیەم خاڵ چییە کە ئێمە وزەی لێ وەرئەگرین لە دوای کاربۆهیدرات و چەوری؟ بریتییە لە پڕۆتین. پڕۆتین زۆر گرنگە. لەشی ئێمە زۆر پێویستی بە پڕۆتینە. پڕۆتینەکان لە ئەمینۆ ئەسید دروست بوون، لە ترشی ئەمینی دروست بوون، ترشە ئەمینیەکان نایترۆجین لە پێکهاتەیانایە. لەشی ئێمە چۆن گوڵێک یا نەمامێک پێویستی بە ئاوە، بەبێ ئاو وشک ئەبێ، لەشی ئێمە بەو شێوەیە پێویستی بە پڕۆتینە. خانەکانی ئێمە پێویستی بە پڕۆتینە. ئێمە بەبێ پڕۆتین ناتوانین بژین. ئەتوانین چەوری بسووتێنین، ئەتوانین کاربۆهیدرات کەم بکەینەوە، بەڵام پڕۆتین نا. پڕۆتین بریتییە لەو گەرد و گەردیلە حەیاتیانەی کە پێویستن بۆ ژیانی ئێمە. نموونەی ئەمانە چییە؟ بە زمانە سادەکەی خۆمان، پڕۆتینەکان سەرچاوەکانیان بریتییە لە گۆشتەکان، بە گۆشتی مریشک و ماسی و گۆشتی سوور، هەروەها ئەو پڕۆتینەی کە لە شیرەمەنیەکانەوە وەریەگرین، هەروەها ئەو پڕۆتینەی کە لە هێلکەوە وەریەگرین. ئەم مەجموعە پڕۆتینە بریتی بوون لە پڕۆتینە ئاژەڵیەکان. پڕۆتینی ڕوەکیشمان هەیە، کەواتە ئێمە دوو سەرچاوەمان هەیە بۆ پڕۆتین، سەرچاوە ئاژەڵیەکە کە بریتیە لە هێلکە، شیرەمەنی، گۆشتەکان، سەرچاوە ڕوەکیەکان کە بریتیە لە پاقلەمەنیەکان لەگەڵ چەرەسەکان. بیرتانە لە پۆدکاستی سەوزەواتە باسی پاقلەمەنیەکانمان کرد، باسی فاسۆلیامان کرد، باسی ئەوانەمان وتمان ئەمانە سەوزەواتن بەڵام پڕۆتینیان تیایە، هەندێ جار ئەچنە ناو گروپی پڕۆتینەکانەوە لەبەرئەوەی سەرچاوەیەکی باشی پڕۆتینی ڕووەکین. بۆیە لێرەشا ئەبێ ئەومان بیرکەوێتەوە. کەواتە ئەم سێ سەرچاوە سەرەکی سەرچاوەکانی وزەی ئێمەن، کاربۆیدرات، چەوری، پڕۆتین. باشە لەشی من پێویستی بە هەموو ئەمانە هەیە، هیچ یەکێکیان زیاد نییە. لەشی من پێویستی بە هەموو ئەمانە هەیە. ئەم خواردنانەی کە لە بەردەستی منایە، ئەگەر ئێمە بۆی بگەڕێینەوە، بۆ نموونە شتێکی وەکو ئەم پیتزایە، چەوری تیایە، پڕۆتینی تیایە، کاربۆیدراتی تیایە. یەکێکی وەکو ئەم هەمبەرگرە عەینەن شت، هەم چەوری تیایە، هەم پڕۆتینی تیایە، هەم کاربۆیدراتی تیایە. ئەم پەتاتەیە کاربۆهیدراتە. بۆچی ئەمانە پێیان ئەوترێ خواردنێکی ناتەندروست؟ بۆچی بە خواردنی ناتەندروست ناوزەند ئەکرێن؟ بابەتەکە لێرەیە یەک شتە، ئەویش بریتییە لەوەی ئەم خواردنانە بە ڕێگایەکی جیاواز حازر ئەکرێن و باڵانس نین، هاوسەنگ نین لە ڕووی خۆراکەوە. یعنی ئەم هەمبەرگرە چەوریەکی زۆر زۆری تایە. باشە ڕێگای ئامادەکردنەکەی ڕێگایەکی تەندروست نییە، ناوی خۆیان بە خۆیانەوەیە fast food ن ئەمانە، واتە خواردنی خێرا، واتە بە خێرایی حازرکراون، تۆ بە تۆش بە خێرایی ئەیخۆیت، خێرا دێتە بەردەستت، هەر خواردنێک خێرا بێتە بەردەستت هەم زۆرتری لێ ئەخۆیت هەم زوو زوو ئەیخۆیت. باشە بۆیە زۆر زۆر گرنگە ئێمە ئاگامان لەوە بێ ئەمانە ئەم خواردنانە ئەگەر بە شێوازێکی تەندروست حازر بکرێن بۆ نمونە ئەم پیزایە ئەگەر هەویرەکەی هەویرێکی باش بێت ئاردەکەی ئاردی جۆ بێت پەنیرێکی کەمی بەسەرەوە بێت چەوریەکەی کەم بێت باشە سەوزەواتێکی تازەی fresh بکرێ بەسەریا زۆر نەکوڵێنرێت زۆر نەمێنێتەوە مەوادی تری بۆ ئیزافە نەکرێت بۆ ڕەنگ و تام و بۆن و سەرنجڕاکێشان و ئەمانە، ئەمە خواردنێکی تەندروستە، ئەتوانین بڵێ خواردنێکی تەندروستە، ئەتوان بڵێ خواردنێکە خراپ نییە، بەڵام دیسان ئەبێ ئاگامان لەوە بێ ئەمانە دووبارە بوونەوەکەیان قەرار ئەیا کە ئایا تەندروستن یا تەندروست نین، لەگەڵ ئەوەی کە ئایا چۆن و بە چ ڕێگایەک حازر کراون. واتە ئەگەر من هەموو ڕۆژێک هەمبەرگر بخۆم بێگومان ناتەندروستە، هەموو ڕۆژێک پیزا بخۆم بێگومان ناتەندروستە، ئەگەر من بێم مانگی جارێک خواردنێک لەم خواردنە ناتەندروستانە بخۆم، دوو هەفتە جارێک، سێ هەفتە جارێک، مەجالێک بە لەشی خۆم بەم کە ئەگەر ئەمە زیانێکیشی هەبوو ئەو. خۆی پاک کاتەوە، بواری ئەوەی هەبێ کە خۆی لە مادە زیان بەخشەکانی ئەمانە پاک بکاتەوە، ئەوە بێگومان زیانێکی ئەوتۆمان پێ ناگەیەنێ. چۆن کەسێک کە جگەرە کێشە، کە جگەرە ئەسڵەن بە خواردن بەراورد ناکرێ، جگەرە ژەهرە، کەسێک کە جگەرە کێشە، ئەو کەسەی کە ڕۆژی دوو پاکەتە کێشێ، ئەو کەسەشی کە ڕۆژی لەوانەیە یەک جگەرە یا دوو ڕۆژ جارێ جگەرەیەک ئەکێشێ، بێگومان فەرقیان هەیە ئەم دوانە هەردووکی خراپە بەڵام بێگومان فەرقیان هەیە ئەوەی کە کەمتر ئەکێشێت کەمتر زیانی بەرەکەوێت ئەوەی کە کەمتر ئەکێشێت کەمتر تووشی زیانەکانی ئەو ئەو مادە زیان بەخشە ئەبێ کە کە جگەرەیە بۆیە ئەم خواردنانە لە زۆر شوێن ئەیبینین شەکر مەخۆ ژەهرە خوێ مەخۆ ژەهرە ئەمە مەخۆ ژەهرە ئەوە مەخۆ ژەهرە بەڵێ ئەمانە خواردنانێکن کۆمەڵێک خواردنن کە تەندروست نین لە ڕووی تەندروستیەوە ئەمانە بە تایبەتی تەندروست نین بەڵام ئەمانە حەرام نین. ئەمانە ئەکرێ بخورێن. وەکو لە سەرەتاوە وتم هەموو شتێک بە خوێ، خوێش بە مانا. واتە تۆ ئەتوانی ئەمانە بخۆی بەڵام هەموو ڕۆژێک نەیخۆی، هەموو هەفتەیەک نەیخۆی، دوو هەفتە جارێک مەسەلەن لە موناسەبەیەکە لە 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 کۆبوونەوەیەکە لە شتێکی لەوە گرنگە لەو دەقەیە بزانی کە زۆری لێ نەخۆی و گرنگترین شتیش ئەوەیە شتی تر بخەیتە تەنیشتیانەوە شتی تەندروست بخەیتە تەنیشتیانەوە من ئەم پەتاتەیە ئەخۆم قەیچەکە با زەڵاتەیەکی لەگەڵ بێ نیوەی ئەمە لابەم نیوەکەی تریەکەم بە زەڵاتە ئەم هەم بەرگرە نیوەی لا ئەبەم نیوەکەی تری با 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 زەڵاتە بێ با سەوزەوات بێ با تەماتە بێ با شتە تەندروستەکان بێ ئەم پیزایە قەیچەکە نیوەی ئەخۆم پێشەکی زەڵاتەیەک ئەخۆم بۆ ئەوی نیوەی ئەمە بخۆم بۆ ئەوی هەموویم پێ نەخورێت ئەمانە شتانێکی زۆر زۆر گرنگن بە نیسبەت خوێ و شەکرەوە تەبعەن بەڕێزان لەشی ئێمە پێویستی بە خوێ و شەکر هەیە پێویستی بە هەردووشیان هەیە بەڵام هەرێکە و بە ڕێژەی خۆی. بۆچی ئەوترێ خوێ کەم بکرێتەوە؟ لەبەرئەوەی زۆربەی زۆری خۆراکەکان خۆی خوێی تیایە، پێویست بەوە ناکا جارێکی تر تۆ دووبارە خوێ بەکاربێنیتەوە، لە ڕۆژێکا تۆ چەندێک خوێت پێویستە؟ پێنج گرام خوێت پێویستە، سێ گرام خوێت پێویستە لە هەنێ حاڵەتە، ئیتر لەوە زیاتر پێویست نیە، یانی کەوچکە چایە خوێت پێویستە، تۆ پێویست ناکات مەسەلەن ئەمە خۆی پێنج گرامەکەی تیایە، لەوانەیە ئەمە پێنج گرامەکەی تیا بێ، ئیتر من خەیارێکیش بێنم دووبارە خوێی پێوە بکەمەوە یا ترۆزێکیش بێنم دووبارە خوێی پێوە بکەمەوە یا تەماتە خۆی ئەسڵەن خوێی تیایە. بە نیسبەت شەکرەوە بەڕێزان لەشی ئێمە پێویستی بە وزەیە، ئێمە باسمان کرد وزە لەو چوار شتەوە وەرەگیرێ، بەڵام بیرمان نەچێت ئەو وزەیە هەر لە کاربۆهیدراتەوە وەرەگرین، ئەو وزەی لە پرۆتینەوە وەرەگرین، ئەو وزەیشی لە چەوریەوە وەریەگرین، لە ئەخیرا بێتەوە بە شەکر. لە کۆتاییا لە لەشی ئێمە بێتەوە بە شەکر، چونکە خانەکانی لەشی ئێمە بەس شەکر بەکارەهێنێ وەکو وزە. چونکە بەنزینەکە شەکرە، چونکە fuel ی لەشی ئێمە، چونکە ئەو سووتەمەنیەی کە بەکاری ئەهێنین بۆ وزە شەکرە. مێشکی ئێمە بەس شەکر قبوڵ ئەکا، خانەکانی ئێمە بەس شەکر قبوڵ ئەکا. کێشەکە لێرەوە دەست پێ ئەکات کە زیاد بێت لەمە. ئەم شەکرەی کە من و تۆ ئەیخۆین، ئەوەی کە پێویستە لەشمان بەکاری ئەهێنێت، ماسولکەکان و مێشکمان بەکاری ئەهێنن. بۆچی؟ بۆ وزە، بۆ زیندە چالاکیەکان، بۆ خانەکانمان. بەڵام کێشەکە زیادەکەیە، کێشەکە ئەوەیە ئەوەی کە زیادە، ئێمە زیادەڕەوی ئەکەین لە خواردنی شەکرە، ئەوەی کە زیادە ئەوە ڕێک بە جوانی و بە پاک و تەمیزی ئەگۆڕێ بۆ چەوری، چەوریەکە ئەچێتە سەر جگەر، لەسەر جگەر کۆ ئەبێتەوە، وردە وردە لە جگەریش زیا ئەبێ، ئینجا ئەبێ بە belly fat و بە قەڵەوی ورگ و ئیتر وردە وردە نەخۆشی دەست پێ ئەکات. بیدایەتی سیلسیلەی نەخۆشیەکان دەست پێ ئەکەن لە قەڵەویەوە هەمووی دەست پێ ئەکا ئەمە بابەتەکەیە وەک وتم چۆن لە خوێیا باسم کرد کە زۆربەی زۆری خواردنەکان کە ئێمە ئەی خۆین خۆی خۆی لە ئەسڵا هەر خوێی تایتر پێویست ناکە خوێ بەکاربێنین ئەمە بۆ شەکریش تا ڕادەیەکی زۆر ڕاستە تۆ برنج ئەخۆی شەکری تایە نان ئەخۆی دیسان شەکری تیایە، میوە ئەخۆی دیسان شەکری تیایە، سەوزەوات ئەخۆی ڕێژەیەکی کەم شەکری تیایە، پڕۆتینەکان دیسان ئەبنەوە بە شەکر دوای چەند عەمەلیەیەک. ئێ پێویست ناکا ئیتر تۆ دووبارە شەکر بەکار بێنیتەوە، ئێمە لەم مونتەڵەقەوە ئەبێ سەیری شتەکە بکەین، لەو ڕووەوە ئێمە ئەڵێین شەکر زۆر بەکار مەیەنن، شەکر شەکری سپی خراپە، شەکری سپی باش نییە. ئە لەو ڕووەوە ئێمە باسی ئەکەین، نەک ئەوەی من بێم میوەیەک دانێم بڵێم بەڕێزان ئەم میوەیە یەکسانە بە دە کڵۆ شەکر، نەخێر بە هیچ جۆرێک شتی وا نییە، بە هیچ جۆرێک ئەوە یەکسان نییە. ئەو شەکرە جیاوازە، ئەم خواردنێکە خواردنێکی تەواوە، ئەمە پڕە لە ڕیشاڵ، ئەمە خواردنێکە بە یانێ بە کۆی پرۆسەکە ببینی نەک بە شەکرەکەی ببینی. بەڕێزان ئەم قاپە برنجە یەکسانە بە بە پەرداخێ شەکر، نا بە هیچ جۆرێ یەکسان نییە. ڕاستە شەکری تیایە بەڵام ئەوە جیاوازە، ئەو بابەتە ئاوا بەراورد ناکرێ. بۆیە ئەمەش لەبارەی شەکرەوە. تۆ ئەی بینەری خۆشەویست، تۆ ئەی هاوڵاتی ئازیز، تۆ کە گوێت لەم پۆدکاستە گرتووە، ئێستا لەوانەیە بڵێی من سەرم لێ شێواوە، سەرم لێ تێکچووە، نازانم چی بخۆم، ئەرێ ئەی هاوار، ئەرێ دکتۆر چی بخۆین؟ دکتۆرێک بۆ شوێنێکمان ئەبا، دکتۆرێکی تر لە ئاوازێکی تر ئەخوێنێ، پسپۆڕێک ئەڵێ شەکر بخۆ، یەکێکی تریان ئەڵێ مەیخۆ، ئەو ئەڵێ میوە ژەهرە، ئەو ئەڵێ نەخێر میوە باشە. ئەعنی ئەمانە یەعنی چی؟ یەکێک ئەڵێ چەوری ئاژەڵی بخۆ، یەکێک ئەڵێ چەوری ڕووەکی بخۆ، یەکێک ئەڵێ زەیت باشە، یەکێک ئەڵێ دووگ باشە. باشە یەعنی ئەی هاوار چی بکەین؟ بەڵێ من مافی تەواو وەکو پسپۆڕێکی ئەم بوارە من مافی تەواو ئەدەم بە تۆ. بەڵێ زۆر زۆر مافی خۆتە کە تووشی سەرلێشێوان بی، کە confuse بی، کە سەرە لێ تێک بچێ، کە نەزانی چی بخۆی، کە بەترسەوە شت بخۆی. بەڕێزان زانستی پزیشکی زانستێکی پشت بەستووە بە بەڵگە. زانستێکە کە پشت بە بەڵگە ئەبەستێت. چ بەڵگەیەک؟ بەڵگەی زانستی. هەر وەکو چۆن. مامۆستایەکی ئاینی کە دێت قسە ئەکات بۆ من و تۆ پشت بە بەڵگە ئەبەستێ، سەرچاوەی هەیە، ئەڵێ فڵان شت حەرامە لەبەرئەوەی لە فڵان ئایەتا وایە، فڵان شت وایە لەبەرئەوەی لە فڵان حەدیسا وایە، سەرچاوەکەی ئەو فەرموودە و قورئان و ئەمانەیە. زانستی پزیشکیش بێگومان بێگومان 100% ئەم قاعیدەیە بەسەریا جێبەجێ ئەبێ، پێویستی بە بەڵگە هەیە، بە هیچ جۆرێک هیچ کەسێک ناتوانێ لە خۆیەوە لە گیرفانی خۆیەوە بڵێ فڵان شت حەرامە، بڵێ فڵان شت خراپە، بڵێ ئەم شەکرە مەخۆن خراپە، وەڵا بە ڕای من ئەمە خراپە، وەڵا بە ڕەئی، ڕەئی من چییە؟ ڕەئی من لە کوێی زانستایە؟ ڕەئی من چییە؟ بەڵگەی زانستی پزیشکی چییە؟ ئایا ئێمە کامە بە بەڵگە حساب کەین، کامە بە بەڵگە حساب نەکەین؟ ئێمە ئەگەر سەیرێکی هەڕەمەکە بکەین، هەڕەمێک هەیە زۆر بە جوانی باس ئەکرێت کە بەڵگە زانستیەکانمان بۆ پۆلێن ئەکات لە خواری خوارەوە، واتە ئەگەر ئەو کەسە باڵاترین بڕوانامەشی لەو بوارەیا هەبێ، پسپۆڕێکی زۆر وردی ئەو بوارەش بێ، ڕای تایبەتی خۆی نابێ بە بەڵگەیەکی زانستی. ڕای تای یانی بۆی نییە بڵێ بە ڕای من ئەم شتە وایە، بە ڕای من سەوزە باشە، بە ڕای من میوە خراپە، بە ڕای من شەکر باشە. ئەمە لە خواری خوارەوەی بابەتەکانە. تەبعەن کەسە پسپۆڕەکان ئەتوانن ئیستنتاج بکەن، ئەتوانن تەفسیر بکەن بۆ بەڵگە زانستیەکان، ئەتوانن تەفسیر بکەن یا ئیستنتاج بکەن یان با بڵێن دەرئەنجام وەرگرن لە کتێبە زانستیەکان لە دەقەکانی کە سەرچاوەن، بەڵام ڕای تایبەتی نا، هیچ بەهایەکی نییە. دێتە سەرو ئەمە ڕاپۆرتە حاڵەت، مەسەلەن من کەسێکی پسپۆڕم یەک کەیس، یەک حاڵەت، یەک نەخۆش لە لای من بە شتێک باش بووە، بە ڤیتامینێک باش بووە یان میوە یا با بڵێین سەوزە یان یەکێک لە خۆراکەکان بۆ ئەو کەسە خراپ بووە یا باش بووە، ئەمەش نابێتە بەڵگەیەکی بەقوەت، چونکە ئەوە یەک کەیسە، یەک کەسە، لەوانەیە بۆ تۆ وابێ بۆ کەسێکی کە وانەبێ. هەر وەکو چۆن بیستوومانە ئەڵێن فڵان کەس هەستیاری هەیە یا حەساسیەتی هەیە بە دەرمان، بە فڵان دەرمان. دەرمانەکە چییە؟ یانی با بڵێین دەرمانی ئەنتیبایەتیکە، دەرمانی دژە میکرۆبە، دەرمانی ئەمۆکسیسیلینە. دەرمانی ئەمۆکسیسیلین هەموو دنیا بەکاری ئەهێنێ، بەڵام بۆ بەعزێ کەس تووشی حەساسیەتیان ئەکا، ئەگەر بەکاری بێنن لەوانەیە بیانکوژێت. باشە ئێ ئەمە مانای وانییە دەرمانەکە خراپە، مانای وایە ئەو دەرمانە بۆ ئەو کەسە نابێت. لێرەشا ئاوەهایە تۆ یەک کەیس ناتوانیت بڵێیت بە یەک کەس بە کەیسێک یا بە چەند کەیسێکی کەم بڵێی وەڵا من چەند کەیسێکی خۆم هەبووە فڵان دەرمانم پیاون یا فڵان شتم پیاون باش بوون کەواتە ئەم شتە بۆ ئەو شتە باشە بە تایبەتی ئەمە لە بابەتە گیاییەکانە زۆر دەرەکەوێ مەسەلەن ئەڵێ دایکم گژ و گیای کێویم پێیا ئازارەکەی نەما فڵان ئێ باشە ئەی بەس ئەو ئەی کێی تر؟ ئەی چەند کەسی تر؟ ئەی نابێ ئەمە ببێ بە بەڵگە، نابێ ببێ بە بەحسێک، ببێ بە لێکۆڵینەوەیەک کە ئیعتیماد بکرێتە سەری، کەواتە ڕاپۆرتە حاڵەت یا case report ئەویش ئیعتیمادێکی وای ناکرێتە سەر. دوای ئەوە دێینە سەر چی؟ لێکدانەوەی حاڵەت، کۆمەڵێک کەیسی زۆر ئەهێنن لێکدانەوەی بۆ ئەکرێت، ئەمیش جارێ هەر پلەکەی نزمە، ئەمیش هێشتا بە بەڵگەیەکی بەقوەت حساب نییە. دوای ئەوە. Cohort study مان هەیە، ئەو توێژینەوانەی کە بە گروپن، گروپ بەندییە، گروپێک لێرە، گروپێک لەوێ ئاواهی، ئەمە تا ڕادەیەک ئەتوانیت ئیعتیماد بکەیتە سەری، بەڵام ئەمیش بە بەڵگەیەکی دیسان بە قوەت دانانرێ. دوایەوە دێینە سەر چی؟ توێژینەوەی کلینیکی، Controlled Trial، Clinical Trial، یا با بڵێین Randomized Control Trial. ئەمانە بریتییە لەو توێژینەوانەی کە تۆ کۆمەڵێک خەڵکە هێنیت، گروپێک هێنی، مەسەلەن 30 کەس، 40 کەس، 50 کەس، 100 کەس، 500 کەس، هەر چەندێک بێ گروپەکە گرنگ نییە، شتێکیان لەسەر تاقی ئەکەیتەوە یا با بڵێن ماددەیەکی خۆراکی یا دەرمانێک یا ڤیتامینێکیان ئەیەیتێ و دوایی دێی نەتیجەکەی لێک ئەیەیتەوە و ئەم نەتیجەیە بە ڕێکوپێکی لێک ئەیەیتەوە و دوایەوە لە شوێنێکی موعتەبەر بڵاو ئەکرێتەوە. ئەمە بریتییە لە توێژینەوەی کلینیکی. ئەمە تا ڕادەیەک بەڵگەیە، بەڵگەیەکی باشە، بەڵام ئەویش ئەکەوێتەوە سەر کوالیتی ئەو شوێنەی کە لێی بڵاوەکەیتەوە، کوالیتی ئەو بەحسەی کە کردووتە و ئەکەوێتەوە سەر ئەوەی کە ئایا لەسەر چەند کەس کردووتە، بۆ ماوەی چەندێک کردووتە، لێکدانەوەی خۆی هەیە، کۆمەڵێ شتی زۆر هەیە. دوایەوە Critically Appraised Source هەیە، واتە پێداچوونەوەی چڕ کە ئیتر لێرەوە review دەست پێ ئەکات، دوای ئەوە دێتە سەر چی؟ Systematic Review، دوای ئەوە یەتە سەر. ئەوەی کە لە سەری سەرەوە لە نووکی هەڕەمەکەیە بریتییە لە meta analysis. Meta analysis واتە توێژینەوەی توێژینەوەکان. واتە توێژینەوەی توێژینەوەکان. چەند توێژینەوەیەکی زۆر ئەهێنرێت، ئەم توێژینەوانە یەک توێژینەوەی مولەخەسی لێ دروست ئەکرێت. دە توێژینەوە هێنراوە لەسەر کاریگەری با بڵێین ڤیتامین دی لەسەر قەڵەوی با بڵێین. هێنراوە ئەم دە توێژینەوەیە هەریەکەی لەسەر سەد کەس کراوە باشە ئەم دەیە ئەهێنێ لێکیاتەوە بە هەر دەکەی ئەبێ بە ینی وەکوایە لەسەر 100 کەسی کرابێ ئەیکات بە یەک توێژینەوەی مولەخەس هەمویان وەرەگرێت ئەنجامی هەر هەمویان وەرەگرێت لە ئەخیرا ئەڵێ بە پێی ئەم دە توێژینەوەیە کاریگەری ڤیتامین دی لەسەر قەڵەوی بریتیە ئەلەمە. ئەمە بەڵگەیەکی باشە، بەڵام ئەمیش بە مەرجی ئەوەی کە لە شوێنێکی باش و موعتەبەر و باوەڕپێکراو بڵاو بکرێتەوە لە گۆڤارە جیهانیە ئاست بەرزەکانا بێ. واتە ئەمەوێ ئەوە بڵێم بەڵگەی زانستی هەر لە خۆوە نابێ. کەسێک ئینگلیزی بزانێ بچێتە سەر گووگڵ دەست کا بە search بڵێ فڵان شت بۆ فڵان شت ئایا خراپە یان نە پرسیار لە گووگڵ کا و گووگڵ جوابی باتەوە جا ئێستا ChatGPT و AI و ئەم شتانەش هاتووە بەو شێوازە نابێ. سەرباری ئەمە ئەم هەموو وردییە لە توێژینەوەی زانستیە کە توێژینەوەکان ئیتر ئەمە بەشێکیەتی ئەنواع و ئەشکاڵ توێژینەوەمان هەیە چەندین جۆر توێژینەوەی جیاوازمان هەیە ڕەهەندی جیاوازمان هەیە سەرباری هەموو ئەمە توێژینەوەی fake یشمان هەیە توێژینەوەی ساختەشمان هەیە یەعنی ئەبێ کە هەموو ئەمەمان زانی ئینجا بزانین ئایا توێژینەوەکەش ئایا بالفعل لە گۆڤارێکی جیهانی ئاست بەرزی دەرەجەیەکی زۆر باش کە خەڵک گوێی لێ ئەگرێ کە ئیعتیباری بۆ ئەکرێ وەکو سەرچاوەی زانستی بڵاو کراوەتەوە یان نە بۆیە زۆر زۆر گرنگە کە کاتێک کە قسە ئەکەین بە تایبەتی ئێمە وەکو پسپۆڕ بزانین کە چی ئەڵێین. بزانین کە ئایا لە دنیایا ئەم بابەتە وەزعی چۆنە لە چیایە، لە خۆوە بە هیچ شێوەیەکی ڕەها قسە نەکەین و یەک نوقتەش بڵێم لەسەر توێژینەوە، هەموو توێژینەوەیەک هەموو توێژینەوەیەک لە کۆتاییا ئەڵێ ئەم بابەتە پێویستی بە توێژینەوەی زیاترە. یانی هیچ توێژینەوەیەک حەسمی ناکا، شتەکە حەسم ناکا. با نەتیجەی توێژینەوەکەی ئەو واش بێت. با نەتیجەی توێژینەوەکەی ئەو بڵێ شەکر خراپە بڵێ خوێ باشە بەڵام لە ئەخیرا ئەڵێ ئەوە من ئەڵێم باشە یا من ئەڵێم خراپە بەڵام خەڵکینە ئێوەش بڕۆن توێژینەوەی زیاتری لەسەر بکەن ڕەنگە من هەنێک gap م بەجێ هێشتبێ هەنێ بۆشاییم بەجێ هێشتبێ ئەمە بە نیسبەت توێژینەوە و بەڵگەی زانستیەوە بەم شێوەیە. کەواتە بۆچی ئێمە لە سەرەتایە چەند پرسیارێکمان کرد وەڵامی هەمووشیان وتمان بەڵێ. وتمان پیزا بخۆین وتمان بەڵێ. هەمبەرگر بخۆین وتمان بەڵێ. شەکر بخۆین وتمان بەڵێ. لەبەر ئەوە بەڵێ چونکە هەر خواردنێک با ناتەندروستیش بێت ئەگەر ئێمە درەنگ درەنگ و کەم کەم لێی بخۆین زیانێکی ئەوتۆمان پێناگەیەنێت. بەڵێ، چونکە خواردن چێژە. خواردن چێژێکە لە چێژەکانی ژیان. خواردن ڕەهەندی تەندروستی هەیە، بەڵام ڕەهەندی کلتوری و چێژیشی هەیە. تەنها ڕەهەندی تەندروستی نییە، بەڵام بیرمان نەچێت تەندروستی لە پێش هەموویانەوەیە و لە هەموویان گرنگترە. چونکە بەڵێ، کلوا واشربوا ولا تسرفوا، بخۆن، بخۆنەوە، بەڵام زیادەڕۆیی مەکە. کاتێکی خۆش.